بەڵێ بەرد و چەمەنتۆ بێ، هەر شتێک بێ، لەبان گۆڕ لاشەکەمان و گۆڕەکەمان دای ئەنێن، ئەمجا دەی کاکە خۆڵ کەن بەسەریدا. هەر کەسەو لە لایەکەوە بە پەشۆکاوی، بە مەشغوڵی گشتی، بە پەلە خۆڵەکەن بەسەرمانە، خۆڵەکەن بەسەرمانە، مەترێ مەترێ زیاتر خۆڵەکەن بەسەرمانە. کەس و کارە خۆشەویستەکەمان دفنمانەکەن، مانشارنەوە. ئەو ڕۆژێکە لە پێش هەموومانە خۆڵ دەکەن بەسەرمانە. بەخوا ڕۆژێکی قورسە. خوا بە گەورەی خۆی ڕەحمان لێ بکات. بەڵێ ئەوەندەی کە دامان پۆش دایان پۆشین لە ناو تاریکی گۆڕدا، نە دایک هەیە، نە باوک هەیە، نە کوڕ هەیە، نە کچ هەیە، نە خوشک هەیە، نە برا هەیە، نە خێزان هەیە، نە مێرد هەیە بۆ خوشکی بەڕێز، نە کەسێک هەیە، نە برایەکت، کەسێک لەگەڵ تا نییە لە تاریکی ناو گۆڕدا. بەڵێ خۆت بە تاریکی ناو گۆڕ ئامادە بکە، بەڵکو خوای گەورە بە عیبادەت و بە خواپەرستی بۆت ڕوون بکاتەوە، بۆت ڕووناک بکاتەوە. ئەمانە هەمووی لە پێشمانە. تاریکی ناو گۆڕتان لەبیر نەچێ، تاریکی شەو با تاریکی ناو گۆڕتان بیر خاتەوە. ئیمامی ئەبو دەردا ڕەزای خوای لێبێت دەفەرمێ لە تاریکی شەودا دوو ڕکات نوێژ بکە بۆ تاریکی ناو گۆڕەکەت. دوو ڕکات نوێژ بکە لە بیرت نەچێ.